مێردەکەت باشە ڕێزی لە بگرە خوشکی بەڕێزم. بەڕاستی ئەمڕۆ دیاردەیە کە بینین الحمدللە زۆر شتێکی جوانە سپاس بۆ خوای گەورە کە کوڕ و کچ زۆر جار کە شووەکەن و ژن دەهێنن لە یەکیان جیاکەنەوە زۆر شتێکی چاکە لەگەڵ خەسوو بووکا نەبێ باشە بووک و خەسوو بە یەکەوە ناگونجێن وە شتێکی حەقیقەتە ئیلا بە کەمی هەیە گونجێن بۆیە مەبەستمان ئەو خاڵەیە ئەو کەسانێک کە خەسوون و زاڵمن زوڵمەکەن و تەداخلی ئیشی خەڵکەکەن بێگومان تاوانبارە بن تۆ هۆکاری بۆی کە ئەو کوڕەی تۆ ئاسوودە نەبێ کاتێک کە تۆ ئازاری بووکەکەت ئەدەی بێگومان ئازاری کوڕەکەی خۆشت ئەدەی کوڕەکەشت ناڕەحەتەکەی کوڕەکەشت بێتاقەتەکەی بۆ لەخوا ناترسی تۆ ئەبێ جێگای خۆت کەیتەوە ئەبێ خۆت خۆشەویست کەی کوردوەتەنی نەک ئێسکی خۆت گران کەی کوڕەکەم پارەی زۆر پێ سەرفەکە تۆ قچێ بەسەریەوە خێزانێتی پارەی پێ سەرفەکە تۆ قچێ بەسەریەوە دەستی خۆش بێ خزمەتێکە وازی لە باوکی هێناوە خێزانت وازی لە دایکی هێنا وازی لە برا و خوشک و کەسوکار هێناوە تۆ بەلای بەڕێز و وەلای جەنابت جەنابیش ئەتەوێ بە قسەی دایکت بەخێویکەی وازی لە هەموو کەس هێناوە خۆ کچ دوای گواستنەوە و شوکردن ناڵێ باوە شتم بۆ بکە و براکەم شتم بۆ بکە دایە شتم بۆ بکە ئەبێ پیاوەکەی بۆی بکە کەواتە بە قسەی دایکت مەکە ئەڵێ شتی بۆ مەکە مەکسی بۆ مەکڕە مەی بۆ ماڵ باوکی ئەمجا قسەی ناخۆش و ناشرینی پێکا بە کوڕەکەی لەبەرەوە ئەمە کوڕەکە فەقیرە ئەیبا بۆ لای دایک و باوکی خۆی بەڵام ئەگەر باجی خەسوو ئەو خەسووە کە ئەڵێ ڕۆڵە خێزانت مەرو مەبەر ماڵ باوکی ئەگەر زاواکەی ئاوا بکا و کچەکەی نەهێنێتەوە بزانە چی بەسەرا دێنێ وەڵا زاواکەمان خراپە نایەڵێ بێتەوە بەلای من کچەکەم ئەی تۆش خراپی ناڵی کچەکەیان بچێ بەلای دایک و باوکی فەرقت چییە؟ با لە خوا بترسین تەقوای خوا بکەین لە کۆتاییدا دەڵێین خەسۆکان دایکەکان ئەگەر کوڕی خۆتان بەڕاستی خۆشەوێ عەزێتی مەدەن ئازاری مەدەن چونکە ئەمە بۆچی باسەکەم سوێن بەخوا چەند ساڵە خەڵکی تەلەفۆنی زۆریان بۆکە ئافرەتی زۆر بە گریانەوە تەلەفۆنەکەم ئەڵێن ژیانمان خۆشە خەسوم ناڵێ بژین ژیانی لێمان کردێتە دۆزەخ ئاژاوەی خستۆتە ناو ماڵەکانمان خەسووە خەسوو بە ئاشکرا دەڕواتە ماڵ بووکەکەی نوشتەی پێیە سحری پێیە ئەمە شتێکی واقعیە تخوا تۆ دایکی یا دوژمنی تخوا تۆ دایکی یا خیانەتکاری ژیانمان لێ تێکەدات دوای سەرنجام هەمووی سێکی لە یەک جیا بێتەوە تەلاق دروستە بێت جیابوونەوە دروستە بێ ئەڕاتە ماڵ کوڕەکەی ئاژاوە کێشە دروستە بێ ئەڕوا بە دزیەوە شتێکاتە ناو خواردنەکەەوە ئەی باشە تۆ لە خوا ناترسی پیری ئاخر شەڕ بۆچی ئەم کارانە ئەنجامە دەی بۆ سیحرەکەی لە کوڕ و لە بووکی خۆت بۆ تەقوای خوا ناکەی دایکت زوڵمی کرد دیفاعی لێ مەکە خێزانت زوڵمی کرد دیفاعی لێ مەکە خۆش زوڵم مەکە بە قسەی هیچ کەسێکیش مەکە لە تاوان و گوناهدا قیامەتی خۆت ڕەش مەکە بۆ ئافرینی هیچ کەسێک با خەڵکی پێت بڵێ ژنانی لەوە باشترە خوا لێت بڕەنجێ خوا لێت تووڕە بێ ئەوە ژنانی نییە کە ڕێزی ژن بگری ژن باش بوو لەگەڵ یا بژی باشیش نەبوو ماڵی قەڵب بۆ سەر خاوەنەکەیتی بینێر ماڵ باوکی خوا حافیزی بێ تەواو کە باشیشە لەگەڵی ئەژیت بە قسەی دایکت زوڵمی لێ مەکە بۆیە خۆشەویستان دەڵین بەسە زوڵم و ستەم بەسە نەسیحەتی خێزانەکانتان بکەن با زوڵم لە بووکەکانتان و زاوەکانتان نەکەن ئەو کەسانیشی کە خوشکەکان گوێیان لە ئێمەیە و گوێیان لە ئێمە دەبێ با خۆیان خۆشەویست کەن لای کوڕ و کچ لای بووک و زاوا خۆیان خۆشەویست کەن خۆیان دەتوانن وا لێ بکەن ئێستا هەندێک خەسوو هەیە خوا نمونیان زۆر کە بووکەکان کابراتی شەڕیانە لەسەر ئەو دەڵێ بالای من بێ ئەو دەڵێ بالای من بێ هەیشیانە دێتە ماڵەوە ئیتر کابراوتی مەرگی لێ دێ چونکە دەزانێ خۆشی و بەختەوەری لە ماڵ نەما خواحافیز خۆشی خواحافیز دڵخۆشی خواحافیز تەواو بەڵای ئەکاتە ژوورەوە بەداخەوە موسڵمان بگاتە حەدێکی ئەوە تۆ لە لێواری قەبرای بۆ لە خوا ناترسی بۆ زوڵمەکەی بۆ سیحرەکەی بۆ تاوانەکەی بۆ ئاژاوە دروستەکەی خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم هەر کەسێک ژن و پیاوێ لە یەک بگا لە ئێمە نییە لە یەکیان بکە لە ئێمە نییە لەسەر ڕێبازی ئێمە نییە ئەی خەسوی ئاژاوە چی هەتا کەی واز لە ئاژاوە نایهێنی بەداخەوە هەندێ بۆ کیشەیە دەیانەوێت خەسویان تووڕە بکەن خراپن ڕاستەکەی خراپە کە خراپە مێردی بەڕێز لەگەڵیا دامەنیشە لێ جیابی تۆ باشترە هەتا مناڵتان نەبووە دڵنیابە یەک قسەکردن کۆتایی بۆ تارەکە دەهێنین ئیمامی ئەحمەد فەرمی ڕەحمەتی خوای لێ بێ ئەگەر وتیان شاخێک لە جێگای خۆی هەڵکەندراوە و ڕۆیشتووە بە دەم ڕێوە ئەڕوا، شاخەکە ئەڕوا وەک سەیارە چۆن ئەڕوا ئاوا ئەڕوات. بڵێن ڕاستە. ئەگەر وتیان فڵان کەس تەبیعەتی خۆی گۆڕیوە بڵێن نە شتی وا نییە. زۆر دەگمەنە ئینسان بتوانێت تەبیعەتی خۆی بگۆڕێ ئیلا ئینسانێکی مسەیتەر نەبێ. بۆیە ژنەکەت خراپە بە قسەی ئەو کەسانە مەکە ئەڵێ کاکە با مناڵتان بێ چاکە بن قەت چاک نابن دڵنیابە. بە قسەی مەکە و قسەکەشی ناحەق و زوڵمە. ڕاست نییە. قەت چاک نابێ.